دەچین لای تەوەری سێمی پرۆگرامەکەمان لە زانکۆی سۆران. سۆران دەچینە سۆران لە زانکۆی سۆران بەڕێز دکتۆر ڕزگار سەعید. بەڵێ دوێنێ ڕانکۆ لە زانکۆی سۆران بە ئامادەبوونی پسپۆڕ و شارزانی بواری میدیا دیدارێک بەڕێوە چوو سەبارەت بە ڕاگەیاندنی فەرمی لە سەردەمی فرەیی ڕاگەیاندنی نافەرمیدا کۆمەڵ دووە پێم وا بێت هەڵە نەبم دوو تەوەری لە خۆی گرتبوو هەندێک بابەتی تێدا باس کراوە جایان بۆی بزانین کە و بابەتانی کە باس کراون و پانەلانی کە کراون سەبارەت بە چی بوون ئامانژ لە دیدارەکە چی بووە چین لای میوانەکەمان دکتۆر ڕزگار سەعید ئێستا ڕاستەوخۆ لە سۆرانەوە لەگەڵمانە دکتۆر سڵاو لێ بەبیانی باشە گەر باسێکمان لە ناوەڕۆکی بەو چالاکی خودا و دیدارەی دوێنێ بۆ بکەی بەڵێ بەیانی ئێوەش باش زۆر سپاس بوو ئەم دەرفەتە تەبان ئێمە وەکو زانکۆی سۆران بیرمان لەوە کردەوە کە بە حکمەوەی کە ئێمە لە زانکۆی سۆران بەشی ڕاگەیاندنمان نییە بەڵام بەڕێوەبەراتی میدیا لە ناو زانکۆ ڕاست پێدرا کە دیدارێک ڕێک بخاتن بۆ پرسی میدیا لە کوردستان بە شێوەیەکی گشتی و لە سۆران بە تایبەتی جا بۆی ئێمەش وەکو یەکێک لە پانێلیستەکان بەشداری پانێلی یەکەم بووین هەم پانێلەکە هەم لە ڕووی یاساییەوە کاری ڕۆژنامەگەری و کاری ڕاگەیاندن چۆن باسی لێوەکرا لە ڕووی پەروەردەییەوە باسی لێوەکرا و ئەوەی بابەتەکەی منیش لە ڕووی بەحکمی پسپۆریەکەی من کە پسپۆری بە بازارکردنە لە ڕووی بە بازارکردنەوە چۆن بڵێن کاریگەری و ڕۆڵی سۆشیاڵ میدیا لە بازاڕ و بازرگانیدا چییە؟ زۆر باشە ئەگەر پێمان بڵێ ئێمەش هەرەوە بکەینەوە بە پرسیار دکتۆر یعنی ڕۆڵەکە چییە؟ تەبعاً بابەتەکە زۆر لە خۆی هەڵدەگرێ بەڵام ئەوەی کە من هەوڵ دەدەم لەو ماوەی کە لەگەڵ ئێوەی بەڕێزم هەیە هەر بە کورتی لەسەر ئەم بابەتە بۆتان بدوێن تەبعاً بازار ئەگەر بێت و بە کورتی باسی بازار و بە بازارکردن و سۆشیاڵ میدیا بکەین بازار ڕۆشیارە لە کاتێکی دیاریکرا و لە شوێنێکی دیاریکراودا کەواتە بە شێوەیەکی فیزیکی بەرخورد لە بینی کڕیار و فرۆشیارەکان ڕوودەداتن بەڵام تەبان ئەبێ کڕیارەکانیش توانای کڕینیان هەبێ و حەز و ئارەزووشیان بۆ کڕین هەبێتن ئەمە لە شوێنێکی دیاریکرا و کەواتە تۆ ئەبێ بە فیزیکی ئەعملیەکە ئەنجام بدەیت بە بازارکردن ئەوەیە کە تۆ چۆن بتوانی تەبان بەبێ پێناسە نوێیەکانی بە بازارکردن ئەڵێن کرییت کاستمەر ڤالوێ دروستکردنی بەهایە لە بۆ بەکاربەرەکانت و ڕازیکردنی بەکاربەرەکانە سۆشیاڵ میدیا ئێستا بوویتە یەکێک لە ئامراز و توولەکان کە دەکرێت لە ڕێگەی سۆشیاڵ میدیاوە ئێمە پرۆسە و ئەمەلیەی بە بازارکردن ئەنجام بدەین بۆچی بێمە سەر پرسیارەکەی جەنابەت بۆچی ئێستا بە بازارکردن بڵێن لە ڕێگەکانی سۆشیاڵ میدیاوە گرنگە تابان ئێستا ئەگەر ئێمە سەیری جیهان بکەین بە شێوەیەکی گشتی ملیاردها یوزەری بڵێن پلاتفۆرمەکانی سۆشیاڵ میدیا مە هەموو پلاتفۆرمەکانەوە هەیە جابووی ئێستا زۆر گرنگە بازرگانەکان و حتا سمۆڵ بزنسەکان و ئەمانە دەکرێت لە ڕێگەی پلاتفۆرمەکانی سۆشیاڵ میدیاوە سەرنجی زۆرترین کڕیار بەلای خۆیان ڕاب بتوانن کاڵاکانیان لەو ڕێگانەدا ساغ بکەنەوە جابووێ من پێم وایە ئەگەر چەند پرسیارێک پێش ئەوەی تۆ پلانی ستراتیژی سۆشیاڵ میدیا بۆ خۆت دابنێیت ئەبێ چەند پرسیارێک لە خۆمان بکەین ئەوانەیە کە دەیانەوێ بازرگانی لە ڕێگەی ئۆنلاین یاخود لە ڕێگەی پلاتفۆرمەکانی سۆشیاڵ میدیا بە شێوەیەکی گشتی بکەن ئەبێ بزانی ئەو کەناڵانە چین کە وا دەکەن کڕیارەکان ئامادەگییان تێدا بێتن کە کاڵا و خزمەتگوزاریەکانتان بکەڕن باشە پرسیارێکی تر ئەو ڕێگانە چین بوو بە ئامانجگرتن بەڵێ باشە دکتۆر پێدوایە کە پێویستە ئەو کەسانەی کە لە ڕێگەی سۆشیاڵ میدیا یاخود پلاتفۆرمەکانی سۆشیاڵ میدیاوە کاری بازرگانی دەکەن کڕین و فرۆشتن دەکەن بە ڕێگەی ئۆنلاین تا چەند گرنگە کە سانسۆر لەسەرم کارانەش دابنرێت بۆ پێی کە کاڵای خراپ کاڵای کوالەتی یانی خراپ لەو ڕێگەیەوە کڕین و فرۆشتنی پێوە نەکرێت جا ئەگەر بازرگانی گەورە بێت یاخود بازرگانی بچووک بێ ئەوەی کە ڕۆژانە دەبینین لە سۆشیاڵ میدیاکانی کوردستان لە ڕێگەی ئۆنلاین و هەنێک کاڵای بەسیتیش کڕین و فرۆشتنی پێوە دەکرێت
بله طبعا من اگر پسیاره کی ولام ولامی پسیاره کی جنابت بدم و باوری که سوشیال میدیا طبعا یارمتی بازرگانی کند دادن لدو بلین لدو بواری سرکی دا یک بنیاد نانی براندکت تو دکری لرگی سوشیال میدیا و بنیاتی براندکت بنی یعنی براندکت وادروز بکی که بتوانی جیگی متمانی زورترین کریار فروشی زورترین کریار بله بازار دا خالی دوام دکری دیسان نم رگا و گشه یکی زور به کسب و کار کرد بداخه و زور جر ایما ای بینین یعنی ای بیستین که لرگی پلاتفورم کانی سوشال میدیا و با بلین کالای کوالیتی نظم و آلوگوری بازرگانی انجام دراوه طبعا اما دگره تو سر خودی کاستمر کان چونکو ایما همیشه با بازار کردن و کل پیناسه کش باسم کرد که create customer value and satisfaction و تا درست کردنی بهای بو کریارکان و راضی بونی بکار برکان من همیشه وادالیم بکار برکان دیکتاتوری بازارن که و تا بکار بر دتوانیتن با آسانی بایکوتی هرچی کالای کوالیتی نزمه یا کوالیتی لخواره و بکاتن طبعا اما بکار بره که ریگه داداتن امجور کالانه هم لآنلاین و هم لپلاتفورم کانی تری سوشیال میدیا آلوگوری یا معاملی بازرگانی پیو بکرید باشا دکتور تا چند دیما لکوملگی کردی توانی مانه کلگ لپلاتفورم کان ور بگرین بو کارکانی خومن بو خسن روی او برمانی که همانه من حزدکم پیش اوی به مصر او پرسیاره کمالک لعنی ارینی پلاتفورمکانی سوشیال میدیا هیا لسرکاری بازرگانی دواتر بداتا ولامی جنابت بدم و با اوی ایمه تا چند وکو کمالگای کردی بتوانی اما بکین درفت ایک با کمان بکاری بازرگانی طبعا سوشیال میدیا رهندی که نویه یک لان ارین یکانی بو گیاندنی کالا و خزمت گزار یکان با بکار برکان با تیچونه کی کم با کاته کی کم لماوه کی دیاری کراوی کم اجداد توانیتن ام کالا و خزمت گیاند چکو تیچونی کم به نسبت هم برهمهین همیش به نسبت کاستمر بکار برکان چکو یک لبعدکانی ما پیدالین 5 یا 7 6 کاستمر کوستا یعنی تیچونی بکار بر ابه تو لبر چاو بگری جابو توی جینوکان دلین استا با پی توی جینوکان ستا چلو دوی بکار هنران چاوری ولامدانوی پلاتفورمکانی سوشیال میدیانه لماوی شست خلق دا یعنی تو اگر تماشا پی استا با پی داتا کن سروی 3 میلیارد یوزرز هیا لپلاتفورمکانی سوشیال میدیا که واتا ستا چلو دوی ام 3 میلیارد نزیکی میلیارد کو 200-300 میلیون کس لماوی شیست خلق دا آمادگی اوی تیدا هیا عملیه کرین و فروشتن لرگای پلاتفورمکانی سوشیال میدیا انجام بداتن بله. خالی دوام سوشیال میدیا یارمتی داره بو گیشتن به زورترین بکار بر یعنی تو دتوانی لرگای ام پلاتفورمانه و زورترین سرنجی زورترین کریار بولای خود را بکشی که واتا با پی دوائین توی جینه مکان لسر امبواره سوشیال میدیا توانی ویتی ستا 75 ترافیک دروز بکه هم لناو پلاتفورمه که خویو همیش لناو ویب سایتی بلین کمپانیا اگه او رکم بله باشا خالی سیم اگر بله فرمو فرمو بله سوشیال میدیا و شی دم درستی جدکاتن توی جینه وکان داری دخن ستا 72 خلق پیدا چونوی که آنلاین به همان روانگی که للایان خزمو کسو کارو دوستو ناسیا وکانیان پیدا بونمونه اگر کسی به باسی بیک لپلاتفورم نویگان پینترست استاوال ناو کومالگای کردی وارده ورده اویش جی پی خویده کاته و که باز دکره اوتوماتیکین کاریگری لسر لانی برانبر دادنیتن که دگره تاو مالاو یا لسر کارکی و خویت درجستر دکاتن که واتا امش بله باشا دکتور وک هاو کاریشم رانکو پیشتر اماجه پیدا دزانین که روژانه لجیهان دا لرگی پلاتفورمکانی سوشال میدیا و چندین بازرگانی برژه کی برچاو بازرگانی لنوان ولاتان دا دکریت ام عراقش دتوانین بلین دگریتا ولم روا هرمی کردستان
لکوی ام بازرگانیانه ده لرگی سوشال میدیا اما پرسیارک دگر پرسیارکی دیکش بکم گنجانی متاشن گرنگا ام بابته خود با بازار کردن و خود بابلین دسکوتنی هلی کار سوشال میدیا به درفت بزن بوی که بتوانن هلی کار یان دست بکوی بوی بتوانن لرگی سوشال میدیا و کارک بکن طبعا زور سپاس بو ام پرسیاره چکو پرسیاره کی زور زور گرینگه استا ایمه لخو من بکنین من اگر با کرتی هندك داتا بو تان بخمارو که لا ویب سایت مقابره کان دنیا و هر وها لا ریسیرچ کان استا اگر نبیتا ریکلام بو او کمپانیانا استا تیک توک داهاتا که 34.3 بلیون دولاره لماوی یک سال دا 732 مليون يوزر سي هيا اگر بما باسي فيسبوك بكم 86 بليون دولاري سالانه دا هات يتي 2.88 بليون يوزر سي هيا كومبانيا كان تريش بها مانشي و لينكد ان تويتر يوتيوب 2.8 بليون دولار دا هات يتي استا دا توانم بليم 2.3 بليون كاس يوتيوب بكار ديني اما بمشي بابو او كاني تريش راستا جا اگر داتای کی تر بلین کاریگرترین رگه بو سرنج را کشانی به کار برکان اگر گنجان مان یان در چوانی زانکو مان حسب کن لم بواره دا فرصه کار بو خو یان دروز بکن طبعا انفوگرافیک ستا چل کاریگری هیا لسر تاگ لسر به کار برکان میم ستا چلو دو کاریگری هیا لایف اودیو چارت روم بلین لونگ فورم ویدیو ستات 51 کاریگری هیا شورت فورم ویدیو ستات 64 کاریگری هیا اما طبعا دیمه سر داتای عراق و کردستانیش بلام حزم دکر او داتانا دام عرض بکم اگر باسی کردستان بکی دکتر چون که کاد نما اگر باسی کردستان بکی چون که کاد نما دکتر باشه برام استا اگر ایما بیتو باسی عراق بکن چکو عادتا لویب سایت جیهانی باور پیکرا وکان و لاری سیرچ اکان عراق بولات هجمار دکریتن کردستان بشکل لعراق عراق لسال 2007 بارزان دهات و گشه بازرگانی الکترونی ملیار اکو 231 ملیار دولار بود لسال 2020 بویتا او طبعا با تدریجی سال بسال چکو کات نیا بوتان باس کم بویت 3 میلیار و 224 میلیون ل 22 بویت 5 میلیار و 667 میلیون دلار بلام تا پیش بینی دکره بو سال 25 2025 بگات 9 میلیار و 179 میلیار دلار طبعا اما خبری کی بلین حواله کی دل خوشگره که ورده ورده خلقی امنا و چانش به تایبت روشالاتی ناوراست و بلین به تایبت تر عراق و حریم کردستان چکو حریم کردستان لم برای پشکی کی زوری ده برده که ناوچکانی عراق ناوچه بلین خواروی عراق و امانه لروی سیاسی و لروی کمالاتی و لروی آبوری مستقر نیه بله. او آلوگور بازرگان یا معامله که دکره زیادر لحریم کردستان بود من پیمو الو 5 میلیاره لم سال بود رنگ 16-17 ببر حریم کردستان بکوی اگر هر زور به کرتی داتایی که ترتان بو بخمارو که اما براستی زور گرنگه بو او گنجان من یا خود در چوانی زانکو بتوان اما بکنه فرصت بو خویانو کارتی ایدا بدوز نوا لهر خلک یک ده اما طبعا داتا کی زور دقیق ورده لهر خلک یک ده لسناپ چات 2 میلیون و 430 سناپ دکره ده یک خلک ده ل فیسبوک 1 میلیون و 700 هزار بابت دادن ره ل توییتر 347 هزار بابت دادن ره ل یوتیوب 500 هزار کاجمیر ویدیو دادن ری لیک خلق دا لسنا ل اینستاگرام 66 هزار وینه دادن ری بله ل آلوگور کردن این نامه ل همو پلتفرم کانا 16 میلیون نامه لیک خلق دا آلوگور دکره ایمیل 234 میلیون ایمیل دنیدر ل ماوی یک خلق دا 5 میلیون و 900 هزار جار لیک خلق دا گران دکره طبعا اما براستی آماجکان بو اوده چن کواتا کاری بازرگانی لدا هاتو دا بله. برو با الکترونی و برو آنلاین درواتن بله باشا دست خوش دکتر گان سپاس بو زنیاری وردکانت براستی زنیاری زور وردی تیابو اما ری زور
وردی تیابو که تازه بودن آمار کنم. زور سپاس با دکتر رزگار سعید ما مصاحبه شی برای برنی کار لزان کوی سوران. سوران و لکلمان بی زور سپاس.